بە ناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز ڕاگری کۆلێژی کارگێڕی و ئابووری، پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر محسین ئیبراهیم، بەڕێزان سەرۆک بەشی سەرۆک بەشەکانی کارگێڕی کار، ژمێریاری، دارایی و بانک، مامۆستایانی خۆشەویست، خوێندکاران بەگشتی و زۆر تایبەتتر خوێندکارانی زێدە ئازیزی قۆناغی یەک، هەموو لایەکتان بەخێر بێن سەر سەر و سەرچاو. بووەتە نەریتێک ساڵانە لە زانکۆی گەشەپێدانی مرۆیی، وێڕای ئەوەی یەکەی کاروباری خوێندکاران وەکو ئۆرگانێکی گشتی بۆ سەرجەم خوێندکارانی قۆناغەکان و بەشەکان ئاهەنگێک ساز دەکا بۆ بەخێراتنیان و شێوازی خۆی هەیە لە پێشوازیکردنی خوێندکارە ئازیزەکانی قۆناغی یەک، بە هەمان شێوە لە کۆلێژی ئێمە و کۆلێژەکانی تریش تەبعەن ئەم مەراسیم و ئاهەنگی بەخێراتنی قۆناغی یەکە لە هەفتەی دووەمی دەوامکردنەوە بۆ خوێندکارانی ئازیزی قۆناغی یەک دەکرێت. تەبیعی هەموو ساڵێک بە هاوکاری و هەماهەنگی مامۆستایانی ئازیز و خوێندکارانی قۆناغی دوو. لە دەستپێکی ئەم ئاهەنگ و مەراسیمە گوێبیستی وتاری بەڕێز ڕاگری کۆلێژمان دکتۆر محسینە بین، با بفەرمێت. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. مامۆستایانی بەڕێز، خوێندکارانی ئازیز و خۆشەویست، سەلام و ڕەحمەتی خوای گەورە لە ئێوەی بەڕێز بێت. ئەم کاتە و سەرجەم کاتەکانی ژیانتان پڕ لە خۆشی و شادی بێت. خوێندکارانی ئازیزی قۆناغی یەکەم، بە ناوی ڕاگرایەتی کۆلێجی کارگێڕی و ئابووری لە ناخی دڵمانەوە بەخێراتنێکی گەرم و تایبەتیتان ئەکەین. یاخوا بەخێر بێن سەر سەر و سەر چاومان. کۆلێجەکەمان و زانکۆکەمانتان ڕووناک کردەوە و گەشاوەتان کرد. لە ڕاستیا ئێوەن هەڵگر و درێژەپێدەری مەشخەڵی زانست و زانستخوازی لە زانکۆکەمانە. ئێمە پێش چەند ڕۆژێک لەمەو پێش دوفعەیەک وەجبەیەک لە خوێندکاران لە دەرچوانمان لە زانکۆکە دەرچوون، لەبەر ئەوە ئێوە ئێوەی بەڕێزان بریتین لە هەڵگرانی مەشخەڵی زانست و زانستخوازی و درێژە پێدەری کاروانی زانست لە زانکۆکەمان. جارێکی کە بەخێراتنتان ئەکەین و هەروەها پیرۆزبایی دەستپێکی ژیانی یان قۆناغی نوێی خوێندنتان لێ ئەکەین. هیوادارین هەروەک چۆن قۆناغەکانی ڕابردووی خوێندنتان بە سەرکەوتووی کۆتایی پێهێنا، ئەم قۆناغە نوێی خوێندنیش بە سەرکەوتووی و بە دەستکەوت و بەهرەی زانستی و مەعریفی زۆرەوە کۆتایی پێ بهێنن. ئازیزان خۆشەویستان، لێرە ئەمەوێت سوپاس و دەستخۆشی ئاراستەی ئێوەی بەڕێز بکەم کە لە ناو کۆمەڵێک زانکۆی تایبەت لە هەرێمی کوردستانە بژاردەکەتان، هەڵبژاردەکەتان زانکۆی گەشەپێدانی مرۆیی بوو. بە دڵنیاییەوە ئەتوانین بڵێین هەڵبژاردنێکی سەرکەوتوانەتان ئەنجام داوە. هیوادارین زانکۆ دڵخوازەکەی خۆتان، زانکۆی گەشەپێدانی مرۆیی، ببێتە ئەو ناوەندەی کە خەون و ئومێد و ئاواتەکانی ئێوەی تیا بەدی دەهێنرێت و ببێتە مایەی دەستخستن و دەستەبەرکردنی ئاستێکی باش لە مەعریفە و زانست و ڕۆشنبیری و ببێتە هۆی دابینکردنی ئومێت و ئاواتەکانتان چ لە 4 ساڵی خوێندن چ پاش قۆناغی دەرچوونتان لە زانکۆ، کە بە دڵنیاییەوە پشت پشتیوان بە خوای گەورە و بە هەوڵ و دڵسۆزی هەموو لایەک، دەبنە خاوەنی بڕوانامەیەکی ئاست بەرز و بەناوبانگ و پەسەندکراو لە بازاڕی کاردا لە ئایندەدا. دامەزرێنەری زانکۆکە بریتییە لە کەسێکی زانستخوازی ئەکادیمی و مامۆستای زانکۆ. زۆر جیاوازە کەسێک پرۆژەیەکی زانستی دروست بکات، سەرمایەدارێک بێت، بە چاوی بازاڕ و دەستکەوتنی قازانجی مادی پرۆژەیەکی خوێندن بونیاد بنێت لەگەڵ کەسێک کە خۆی. پسپۆڕ بێت، زانا بێت، زانستخواز بێت، ئەکادیمی و مامۆستای زانکۆ بێت. کەواتە ئەمە بریتییە لە خاڵێکی کەی جیاوازی لە زانکۆی گەشەپێدانی مرۆیی لەگەڵ زانکۆ تایبەتەکانە کە لە هەرێمی کوردستان و ناوچەکەشدا هەیە. هەر ئەمە وای کردووە کە دامەزرێنەری زانکۆیەکە لە هەوڵی خزمەتکردنی کوڕان و کچان و خوێندکارانی هەرێمی کوردستانا بێت نەک لەبەر خاتری دەستخستنی قازانجی مادی بۆ خۆی بۆ نەوەکانی خۆی. ئەم پرۆژەیە کەواتە زانیمان پرۆژەیەکی قازانج نەویستە، کەسێکی زانستخوازی ئەکادیمی مامۆستای زانکۆ خەمخۆری زانست و خوێندن دروستی کردووە بۆ بەرژەوەندی گشتی. ئەمەش بریتییە لە دەستکەوتێکی گەورە و خاڵێکی جیاکەرەوەی زانکۆی گەشەپێدانی مرۆی لە هەر زانکۆیەکی تایبەت لە دەوروبەرەکەدا. خاڵێکی کەی جیاکەرەوەی زانکۆی گەشەپێدانی مرۆیی لە هەر زانکۆیەکی تایبەت لە هەرێمی کوردستانە، کە بە شانازییەوە بریتین لە تایبەتمەندێتی و خەسڵەتی تایبەتی زانکۆکەی ئێوە. ئەم زانکۆیە بریتییە لە زانکۆیەک کە داهێنەر و نەخشەداڕێژەری بەستنی کۆنفرانس و کۆڕە زانستییەکانە لە هەرێمی کوردستانا پێش ئەوەی کە پرۆسەی ranking و پۆلینکردنی زانکۆکان لە هەرێمی کوردستانا هەبووبێت. بە شانازییەوە زانکۆی گەشەپێدانی مرۆیی ڕچەشکێن و سەرمەشق و داهێنەری بەستنی کۆڕ و کۆنفرانسی زانستی بە تایبەتی نێودەوڵەتی لەو کاتەی کە هیچ زانکۆیەک بیری نەکردبووە لەوەی کە ساڵانە لە کاتێکی دیاریکراوە لە مەوعیدی خۆیا بتوانێت کۆنفرانسی زانستی ببەستێت زانکۆی گەشەپێدانی مرۆیی بوو. بە شانازیەوە زانکۆی گەشەپێدانی مرۆیی تا ئێستا خاوەنی شەش کۆنفرانسە پێنج لەو کۆنفرانسانە کۆنفرانسی زانستی نێودەوڵەتین. پشتیوان بە خوای گەورە لە مانگی چواری ساڵی داهاتووشا کۆنفرانسی حەوتەمینی زانکۆی گەشەپێدانی مرۆیی بەڕێوە دەچێت. ئەمەش بریتییە لە خاڵێکی کەی جیاکەرەوە، جیاکەرەوەی زانکۆی گەشەپێدانی مرۆیی لە زانکۆ تایبەتەکان و زانکۆکان بە گشتی لە هەرێمی کوردستان. خاڵێکی کەی جیاکەرەوە و تایبەتمەندێتییەکی کەی ئەم زانکۆیە بریتییە لەوەی کە هەمیشە لە هەوڵی ئەوە بووە پشتبەست بە خاڵەکانی پێشوو کە باسمان کرد ئاستی زانستی لەم زانکۆیە لە ئاستێکی بڵنددا بێت لە لوتکەدا بێت داهێنەر و پێشەنگ بێت لە ڕەوتی زانست و فێرخوازییا لە هەرێمی کوردستانە. یەکەمین زانکۆ، یەکەمین زانکۆ لە هەموو عێراق، لە هەموو عێراق، لە هەرێمی کوردستان کە توانی بچێتە ناو سیستەم و پرۆسسی بۆڵۆنیا کە بریتیە لە سیستەم و پرۆسەی بۆڵۆنیا بریتیە لە سیستەمێکی ئەوروپی، نیزامێکی ئەوروپیە. تەبعەن ئەم نیزامە، ئەم سیستەمەی بۆڵۆنیا لە ساڵی 999 لە ئەوروپاوە پەیڕەوە کرێت، زۆرێک لە وڵاتانی ئەوروپی بەشدارن لەم سیستەمەدا، بریتیە لە سیستەمی هەژمارکردنی credit. زانکۆی گەشەپێدانی مرۆیی بە شانازیەوە یەکەم زانکۆ بووە بە ڕەسمی لە ژێر سەرپەرشتی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستیە چووەتە ناو ئەم پرۆسەیەوە. بەم شێوەیە بێت هەموو دەرچوویەک لەم زانکۆیە کە ئەم پرۆسەیە پەسەند کرا شەهادەکەی زۆر بە ئاسانی لە وڵاتانی ئەوروپا ئەخوێنرێتەوە و وازحە یانی هیچ لەپسێکی تیا نییە هیچ ناڕوونیەکی تیا نییە. کەواتە ئێستا ئەتوانین بڵێین زانکۆی گەشەپێدانی مرۆیی خاوەنی چ سەروەرییەکە. ساڵی پار وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی عێراق کۆبوونەوەی وەزاری کردو ئەنجومەنی وەزارەت بۆ تاوتوێکردنی چۆن بتوانن دەستکەن بە پەیڕەوکردنی سیستەمی بۆڵۆنیا و زانکۆیەک دەستنیشان بکەن لە عێراقا کە وردە وردە بچێتە ناو ئەم پرۆسەیە وەک مەرحەلەیەکی تەجروبی دەست پێ بکات. خۆشبەختانە ئەو هەنگاوەی زانکۆی گەشەپێدانی مرۆیی ناوی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی هەرێمی کوردستان ئەمساڵ گشتاندنێکی کردووە بۆ زانکۆیەکان، ئیتر دەبێت زانکۆکانی هەرێمی کوردستان ڕووبکەنە پرۆسەی بۆڵۆنیا و ئەم سیستەمە لە زانکۆکانیاندا جێبەجێ بکەن، ئەمساڵ ساڵێکی ئیختیاری بوو بۆ زانکۆیەکان، لە ساڵی داهاتووە پێویستە زانکۆکانی هەرێمی کوردستان وردە وردە دەستکەن بە جێبەجێکردنی ئەم سیستەمە، ئێستا ئەزانین خاڵی جیاکەرەوە و بەهێزی ئەم زانکۆیە لە کوێیە. پێشەنگیەکەی لە کوێیە؟ پێش ئەوەی کەس بە بیریشا بێت ئەم سیستەمە جێبەجێ بکات، ئەمساڵی خوێندن یەکەم وەجبەی تەخەڕوج و دەرچوونمان بە سیستەمی بۆڵۆنیا لە هەرێمی کوردستانا دەست پێکات کە زانکۆی گەشەپێدانی مرۆییە. ئەمەش بریتییە لە یەکێک لە خاڵە گەشاوەکان و تایبەتمەندێتییەک و جیاکەرەوەیەکی زۆر دیاری زانکۆی گەشەپێدانی مرۆیی. پشتبەست بە هەموو خاڵەکانی سەرەوە، زانکۆی گەشەپێدانی مرۆیی توانی لە هەر سێ ڕیزبەندی و ranking ی زانکۆکانی هەرێمی کوردستاندا لە پێشەنگدا بێ و پلەی یەکەمی هەموو زانکۆ تایبەتەکانی هەرێمی کوردستان بگرێت. کەواتە دەرەنجامی ئەو خاڵانەی باسمان کرد، خاڵە بەهێزەکانی زانکۆ، زانکۆی گەیاندە لوتکە. چەند ڕۆژێک لەمەو پێش ئێوە شاهیدی ئەو ئاهەنگە بوون کە لێرە گێڕامان بە بۆنەی پێشەنگبوونی زانکۆی گەشەپێدانی مرۆیی بۆ جاری سێیەم. جاری سێیەم لە ڕیزبەندیەکەدا لە لوتکەدا مایەوە، تەبعەن جاری سێیەم بریتیە لە دوو ساڵی خوێندن، ساڵی خوێندنی 2016 17، ساڵی خوێندنی 2017 18، کەواتە چوار ساڵە لەسەر یەک زانکۆی گەشەپێدانی مرۆیی زانکۆی پێشەنگە لە لوتکەی ڕیزبەندیەکاندایە لە هەرێمی کوردستان لە هەرێمی کوردستاندا. بۆیە دەڵێم ئێوە جیاوازن و زانکۆکەتان جیاوازە و مایەی ئەوەیە کە هەر کەسێک هەر خوێندکارێک لەم زانکۆیە دەخوێنێ شانازی بە خۆی و بە زانکۆکەیەوە بکات. ئینشاڵا بەڵێنتان پێ دەدەین بە هەوڵ و تێکۆشانی هەموو لایەک، بە هاوکاری ئێوەی خوێندکاران بتوانین زانکۆکە لەم ئاستەدا لە ساڵانی ئایندەشدا بهێڵینەوە. خوێندکارانی خۆشەویست، ئەمانەی باسمان کرد وا دەکات کە تۆ ئەو بڕوانامەی لەم زانکۆیە بەدەستی بێنیت بڕوانامەیەکی باوەڕپێکراو بێت، بڕوانامەیەکی پەسەند بێت لە دەوروبەرەکەدا، لە بازاڕی کاردا، چونکە ئێوە بۆ ئەخوێنن بۆ بازاڕی کار، بۆ ئەوەی هەلی کار بەدەست بێنن، هەلی کار هەلی کاریش لە هەرێمی کوردستان و لە ناوچەکەدا بەڕاستی دیاریکراو و مەحدودە. دۆزینەوەی هەلی کار بۆ باشترینەکانە بێت. زانکۆی گەشەپێدانی مرۆیی بەڵێ دەڵێین زانکۆیەکی پێشەنگە، بڕوانامەکەی بڕوانامەیەکی پەسەند و باوەڕپێکراوە لە بازاڕی کار، بەڵام هەلی کار بایی ئەوەندە نییە هەموو دەرچووانی هەموو زانکۆکانی هەرێمی کوردستان بتوانێت لە خۆی بگرێت، کەواتە دەستکەوتنی هەلی کار بۆ باشترینەکانە. لەبەرئەوە ئێوە هەر کەسێک لە جێگای خۆیەوە، هەر خوێندکارێک لە پێگەی خۆیەوە بێ بڕیار بدات خۆی ناوەرۆک بە شەهادەکەی بە بڕوانامەکەی خۆی بدات. بڕوانامەکە پەسەندە، بەس ئەم بڕوانامەیە کافی نییە بۆ ئەوەی تۆ لە بازاڕەکە هەلی کار بەدەست بێنی، ئەبێ بە کارامەیی خۆت، بە چوستی خۆت، بە لێوەشاوەی خۆت بتوانیت ببیتە باشترین، کەواتە هەر کەسێک لە ئێوە، هەر خوێندکارێک لە ئێوە سەرەتای دەستپێک و دەستپێکی خوێندنی زانکۆییە، بڕیار بدەن لەم کاتەوە کە تۆ پێشەنگ بیت، کە تۆ داهێنەر بی، کە تۆ یەکەم بی، کە تۆ لە دەیەکەمەکان بیت، ئەم بڕیارە بدە. ئەم بڕیارە بڕیارێکی دروستە و دەبێ بیدەی. بۆچی؟ چونکە تۆ وەبەرهێنانت لە ژیانی خۆت، لە تەمەنی خۆت، لە پارە و سەرمایەی خۆتا کردووە. خۆ هەر کەسێک لە ئێمە ئەگەر بڵێی 10,000 دۆلار بخەرە پرۆژەیەکەوە چەند لە خەمیا بین؟ شەو و ڕۆژ لە خەمی پرۆژەکەمان نابین. دە تۆ ئەزانی بەس لێگەڕێ شانزە ساڵی خوێندن تۆ چەندت تیا سەرف کراوە؟ بەس تەنها چوار ساڵی خوێندنی خۆت حساب کە و بەس کرێی خوێندنەکەت. لەگەڵ مەساریفی ڕۆژانە دەتوانم بڵێم لە 10,000 دۆلار تێپەڕێت. باشە ئەمە پرۆژە نییە؟ سەرمایەگوزاری تیا نەکردووە؟ جگە لە لە ژیانی خۆت پرۆژەیەکە و بەرهێنانت بە حەیاتی خۆت کرد. کەواتە بێ زۆر لە خەمیا بیت. ئەبێ هەوڵ بەی لە لوتکەدا بیت. وەک زانکۆکەت لە لوتکەدایە تۆ خۆت بۆ خۆت وەک تاک وەک خوێندکار بڕیار بەیت پێشەنگی خوێندکارەکان بیت. بۆی کەوا سەری خۆت بەرزکەیت و سەری بنەماڵە و خانەوادەکەی خۆشت بەرزکەیت. خوێندکارانی خۆشەویست، زانکۆی گەشەپێدانی مرۆیی تەنها لە پرۆسەی زانستخوازیدا پێشەنگ نییە، تەنها نایەوێت خوێندکارەکانی تەنها لە پرۆسەی زانستیەکەدا پێشخات، بەڵکو زانکۆی گەشەپێدانی مرۆیی لە ڕێگای لیژنە تایبەتمەندەکان و ئێمە لە کۆلێجی کارگێڕی و ئابووری لیژنەیەکی تایبەتمەندمان هەیە بۆ گرنگیدان بە بەهرە و تواناکانی خوێندکاران. بەدەر لە توانا زانستیەکانیان، هەموو خوێندکارێک لە خوێندکارەکانمان مەرج نییە لە ناحی زانستیەکە لە لوتکەدا بێت، بەڵام هەموو کەسێک بەهرەیەکی تایبەت بە خۆی هەیە. ئێمە ئەمانەوێت لە پەنای بەهرە زانستیەکاندا، بەهرە ڕۆشنبیریەکانتان، بەهرە هونەریەکانتان، بەهرە وەرزشیەکانتان برەو پێ بدەین. لەبەرئەوە لیژنەیەکمان هەیە، لیژنەی ڕۆناکبیری و ڕۆشنبیری و ڕاگەیاندن، ئەتوانن لە ڕێگای بەشەکانتان و مامۆستاکان و لیژنەکان هەر بەهرەیەکتان هەیە پێشکەشی بکەن بۆی کەوا بتوانن لە چالاکیە هونەری و وەرزشیەکانی زانکۆکەدا بەشداری بکەن و هەر بە هاوبەشی لەگەڵ یەکەی خوێندکارانی زانکۆ کە ئەو یەکەیە چەند گروپێکی هەیە ئەم گروپانە تایبەتن بە هەر یەک لە جۆرەکانی بەهرەی خوێندکاران ئەتوانن ئێوە ممارەسەی بەهرەکانی خۆتان بکەن لە زانکۆی گەشەپێدانی مرۆییدا. من دووبارە بەخێراتنتان ئەکەم، بەخێراتنی گەرمتان ئەکەم، زانکۆکەتان گەشاوە کرد، ئێوە ئەو خوێنە نوێیەن کە زیندوێتی ئەبەخشن بە جەستەی زانستخوازی بەردەوام لە زانکۆکەمانا، دووبارە بەخێر بێن سەر سەر و سەر چاومان هەر بژین. زۆر سوپاس. سوپاس بۆ بەڕێز ڕاگری کۆلێژی کارگێڕی و ئابووری. ساڵی پار ئەم کاتانە تەقریبەن ئەو خوێندکارانەی کە قۆناغی یەک بوون پێشوازیان لێکرا، بەڵام ئەمساڵ ئەوان بوونە پێشوازیکار و لە چوارچێوەی ئەو پێشوازیانە هەندێک کاری هونەریان هێندەی کات و وەخت و توانای خۆیان بۆ ئەوەی بەڕێز ئامادە کردووە. کاکە شوانە گیان لە. ژمێریاری گۆرانیەکی بۆ ئامادە کردوون با بفەرمێت. تۆ هێندە دووری لامن لە دڵی پڕ ئێشی من ئەترسم ڕۆژێ بمرم ناگەی بە دیداری دڵی من بەس تۆی تیایە بۆ تۆ نەبێ لێ نایە ئەی من لە چیدا نوقمم سلێمانی بێ دیداریان. هێندە دووری لامن لە دڵی پڕ ئێشی من ئەترسم ڕۆژێ بمرم ناگەی بە دیداری دڵی من بەس تۆی تیایە بۆ تۆ نەبێ لێ نایە ئەی من لە چیدا نوقمم سلێمانی بێ دیداریان. تۆ لە دووریم هەڵناکەی بێ من بە هیچ شتێ ناگەی وە لە حاڵی من ناگەی سۆزێ بە ئیشقێ ناکەی ئاسمانی من خەمگینە هەورە تەمەن پڕ قینە با وەک شێوەت شیرینە سارد و کز پڕ نافرینە دڵی من بەس تۆی تیایە بۆ تۆ نەبێ لێ نایە ئەی من لە چیدا نوقمم سلێمانی بێ داریای هێندەم خەیاڵی تۆ کرد دەریام لە خۆمدا کرد شەقامەکانم پەی کرد سۆزێکی تۆم شێتابوو ڕووبارە ئاشقم بۆ تۆ سووتانی دڵم بێ هۆ بۆ ئەوەی بگەم بە تۆ ناگەم بە تۆ ئاخر بۆ دڵی من بەس تۆی تیایە بۆ تۆ نەبێ لێ نایە ئەی من لە چیدا نوقمم سلێمانی بێ داریای. سوپاس بۆ هەردوو ئەو بەڕێزەمان. بڕیار وابوو کاک ئاریان لێپسراوی کاک ئاریان لێپسراوی یەکەی کاروباری خوێندکاران لێرە بێ وتەیەکی بەخێراتنی هەبێ، بەداخەوە بەهۆی ناساغیەوە نەیتوانی، بە ناوی ئەویشەوە بەخێراتنتان ئەکەین. خوێندکارانی ژمێریاری قۆناغی دوو دیمەنێکیان بۆ ئامادە کردوون، هەوڵیان داوە لە دیمەنەکە ئەو قەناعەتەی کە لای هەندێ لە خوێندکارمان هەیە ئەخوێنێت و بێ هیوایە لە دیمەنێکا بە ئێوەی بگەیەنن کە جۆرێکی ترە لای ئەوان. دیمەنێکی بچووکیان هەیە بە ناوی هیوا. بە سوپاسەوە با بفەرموون. دووبارە ناهاتم کاک دووبارە نا. باشی وەستا گیان قوربانم سەلامەتی. کاکە واتم بۆ دوکان لێرە نیت خێرە؟ ئێ باشە کاکە گیان. ئێ باشە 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 بەسەرچاو باشە دەی خوا لەگەڵ خوا لەگەڵ خوا ئای دنیا نان کەوتۆتە دەستی دوو کەسی ئاوا باشە ناژوێری ئەم قسانەی پێ بڵێ نە ئەوێری بڵێ بۆ هاکی کاکە ئەم بۆڵە بۆڵەی بۆ چییە؟ ئەم توڕەبوونەی بۆ چییە؟ نە کەسایەتی، نە هەستی مرۆڤانە هیچ لێک نایاتەوە. ئای تەبا. من ئەو کەسەم هەموو ڕۆژێ هەیژین ئایژین ژیانی ئەمڕۆ مەفرۆشم. سلام علیکم گۆرانی سلام. باشی شکر. کاکە گیان یاخوا بەخێر بێی. خێر کاکە. بەخوا پێش ئەوەی بڕۆم بۆ جامعە هاتووم بۆ لای تۆ. ئەرێ کاکە تۆ هەموو بەیانییەک پێش پێی من یا دوو هەنگاو دوای من لێی. بەخوای گەورە وازت لێ ناهێنم یان ئەوەتا قەناعە بەم نەکەی یان قەناعە بە تۆ ئەکەم. کاکە دەست کەرە بە خوێندنەکەت برا لەڕای خوا. ڕەحمەتت لێ بێ وازم لێ بێنە با کەسەکەم. باوەڕ کە وازت لێ ناهێنم. کاکە گیان واز بێنە براکەم واز بێنە. گۆران گیان تۆ چەنێک بە من ئەڵێی حەزم لە خوێندنە، خوێندکارێکی زیرەک بووی، ئێستا ماقوولە بە شاگردی و خۆت مەشغوڵ کردووە؟ کاکە کەس حاڵ و مەسەلەی من نەزانێ تۆ ئەزانی کاکە ئەرێ باوکم شەهید کراوە برا دایکێکی نەخۆشم هەیە ئەی خوشک و براکانم ئەگەر من کەسابەت نەکەم کێ خەرجی خوێندنیان با ئاگام لە حاڵ و وەزعم کاکە من چەند جارم پێ وتی وەرە ئیشێک پێکەوە کەین کاکە وەرە لەگەڵ منا ئیشەکە بکە و زانکۆکە شک بکە کاکە بۆچی خۆ داوە بە سۆتەوە؟ ئەگەر تۆ هەموو ڕۆژێ ئەم فەرتەنەیە لەگەڵ منا کەیت و بێیتە ئێرە و وەرە و با بچینەوە بۆ داوام کاکە کابرا دەرمەکە بەخوا وەرە یاخوا دەرەکە خوایە خوایە دەرەکە. تۆ شۆگرە دوو دەقە تەلەفۆنم بۆ کرد وەڵام کاکە ئەو خێرە نەهاتوو بۆ دوکان کاکە ئەم بۆڵە ئەم بەیانیە چیە تەلەفۆن بۆ من ئەکەی ئەڵێی ئەڵێی کڕیومی. دوو کۆڵانەو لاتر ئاگام لە بۆڵە بۆڵەکەی بوو. بەقوربانە بم. ئەمە هەموو ڕۆژێک ماقولە؟ تۆ سەیرکە. هەموو ڕۆژێک تۆ هەموو پێ هیوا خۆشە؟ گیان تۆ گوێ لەمن گرە. تەلەفۆنی کرد و ئەڵێ تاوەکو 40 دەقەی تر من ئەگەمە لای تۆ فڵان شت بکە و فیزا شت بکە و ئەمە بکە و ئەوە بکە بۆ دەوامی تۆ درەنگ ئەکەوێ بۆ منیش درەنگ. با درەنگ کەوم کاکە تۆ وەرە پەرداخی ئاو بخۆرەوە برا. بەقوربانت بم من نەهاتووم بۆ ئاو خواردنەوە کەی تۆ دەستت کرد بە خوێندن ئەو کاتە منیش. ئەرێ کاکە تۆ زۆر سەیری برا تۆ زۆر سەیری ئێ تۆ بوازە من نایانی کاکە دوو ڕۆژ تر تۆ دەوام تەواوکەی بێ و وەکو من بێیتەوە شان بێیتە بەر ئیشکردنەکە. گۆران گیان خوێندن هەر بۆ یەک ڕۆژ و دوو ڕۆژە؟ خوێندن هەر بۆ تایم بوونە؟ گۆران گیان ئەچین خوێندنەکەمان تەواوکەین تۆ ئەم تەمەنە گەنجەی خۆت بە چیوە خەریکەکەی؟ ئەرێ کاکە. وەرە با خوێندنەکەمان تەواوکەین کاتی خۆتە. کاکە هیوا قسەکانت لەسەر سەر و لەسەر چاوم وەڵای من کێشەم لەگەڵ قسەکانی تۆ نیە بەس ئەم قسە نازانم ئەم قسە گەورە و تینانەی تۆ بۆ بۆ شوێنێک ئەبێ کە حکومەتەکەی گرنگی پێ با کە هەلی کار بۆ گەنج هەبێ بەس. گۆران گیان یانی تۆ بەس بۆ تاینات و بۆ حکومەت و بۆ تاینات تۆ ئەخوێنیت؟ خوێندن عیلمە خوێندن زانستە بەرچاو ڕوونیە توانی پڕۆژەی خۆت هەبێ ئیشی خۆتت هەبێ. لەوانەیە هەر یەکێک لێمە لە قۆناغێکی ژیانیا بۆی هۆکارێک وازی لە خوێندن هێنابێت، جا ئەو هۆکارە چ خودی کەسەکە بێت یاخو کۆمەڵگاکەی بێت. یەکێک لەو هۆکارە باوانەی کە کۆمەڵگای ئێمە بەسەر ئێمە ئەسەپێنێ بریتیە لەوەی کە بەپێی ئەو زەمەنە ناژین کە تێیداین. بۆ نمونە لە تەمەنێکا 14 ساڵی 15 ساڵی پێویستە تۆ بخوێنیت، ناچاری بچی کارێک بکەیت، ئیشێ بکەیت. بەمەش واز لە خوێندنەکە دێنی. کاتێک کە کامڵ ئەبی لە 25 ساڵیا بیرەکەیتەوە تۆ چ زەرەرێکت لە خۆت داوە. ئیشەکە تەواو نابێ بەڵام خوێندنەکە و زەمەنەکە تەواو بێ. ئەوەی موهیمە و گرنگە ئێمە بیکەین ئەوەیە بەپێی ئەو کاتە بژین کە تێیداین و خوێندنەکەمان بکەین. ئەوەی پێویستە لەسەر ئێمە زانکۆکەمان لێ زیاد بکەین. لەوەشی هەنێ لێوە هەروەکو چۆن گۆران لە مێشکیاوە بوو بۆچی بخوێنم خۆ من تاعین نابم. ڕاستە هەرێکی لێم ئەو پرسیارەی هاتووە ئەشخوێنێت بەڵام ئەو پرسیارە لە مێشکیا هەیە. جوانترین جواب بۆ پرسیارە ئەوەیە بۆ ئەوەی تێبگەم بۆ ئەوەی پێبگەم. چونکە هەنێک لە ئێمە هەر کەسێک لە ئێمە ئەو پرسیارە لە مێشکیا هەیە، هەنێ پرسیارێک کە جوابەکەی لە ڕێی خوێندن و لە ڕێی دراسەکردنی هەنێ بابەتی زانستیەوە جوابەکەی دەست ئەکەوێت. فەرموونی و تەواوی مایشەکە. هاوڕێیان سەرەتا بەخێرهاتنێکی گەرمتان ئەکەم کە ئەمڕۆ ئامادە بوون لێرەیە. ڕاستەکەی ئەمەی ئێمە کردمان مشتێکە لە خەرمانێک، لەوانەیە شتێکی ئەوتۆ نەبێت کە بە پێی پێویست بێت بەهۆی کەمی کاتەوە، بەڵام من دەوری کەسێکم بینی کە بە تەواوەتی ڕەشبین بووە لە ژیان و هیوای بە خوێندن نییە. ئەمە نەک بڵێی کەسایەتی من، بڵێی لەناو ئەم شانۆیە لە ڕۆحی منا هەبێت، لە گیانی منا هەبێت، بەڵکو لەوانەیە لە زۆرێک لە ئێمە و ئەمانەشی کە لێرە ئامادەن ئەم ئەم کەسایەتیە بوونی هەبێت و تەنانەت ئێوەش ئێوەی بەڕێزیش کە لێرە ئەخوێنن لەوانەیە ئەم ئەم دەنگە لە ناختانە هەبێ ئێمە بۆ ئەخوێنین. ڕاستە هەر یان ئیشارەتێ بە قسەکانی کاک هاوبەش تەنها خوێندن بریتیە نییە لەوەی کە تۆ دامەزریت ئەتوانی ئیشی تری لەگەڵا بکەی ئەتوانی بەپێی ئەو experience بەپێی ئەو ئەزموونەی کە هەتە لە ژیانتا بە شتێکی ترەوە پەیوەستی کەیت و چۆڵی بەرچاوڕوونیەک بێ بۆ ژیانی خۆت. جا هیوادارم هەمووتان لەوە تێبگەن کە ژیان بریتیە لە تەحەدا، بریتیە لە بەرەنگاربوونەوەیەکی توند، بریتیە لە خۆسەلماندن. پێویستەکات هەموو کەسێ ئەم خۆسەلماندنە لە ناخی خۆیا بچەسپێنێت و پیشانی دەوروبەرەکەی و پیشانی کەسانی خزم و دۆست و ناسیاو و عایلەکەی بدات کە چەنێک کەسێکی بەهێز و بەتوانایە. هیوادارم ئەو دەنگە لە ناختانە بمرێنن بۆ ئەوەی هیوایەک بن بۆ دواڕۆژی خۆتان و بۆ نەتەوەکەتان و بۆ وڵاتەکەمان. سپاسی ئەو ئازیزانە ئەکەین. کرۆکیەوەی کە وتیان ویستیان ئەو پرسیارە ڕەشبینانەی کە هەندێک جار بە زەینی هەموومانا دێ پێمان بڵێن، بەڵام چارەسەرەکەش هەرەوەیە وەکو وتیان ژیان هەمووی تەحەدایە، بەرەنگاربوونەوەیە، تەسلیم نەبوونە. یەکێک لەو خوێندکارانەی کە لە تەمەنی 45 ساڵیدا پار گەڕاوەتەوە بەر خوێندن، نازەنین خانە، زۆر بە پەرۆشەوە ئەیویست وەک دایکێک چەند وتەیەکی هەبێ بۆ ئێوەی ئازیز لە خزمەتیان با بفەرمێت. سلام علیکم کاتتان باش پیرۆزبایی ساڵی نوێ خوێندنتان لێکم بە هیوای سەرکەوتن بۆ هەموو سواز بۆ مامۆستا بەڕێزەکان کام دەرفەتیان پێم لە ڕووی ئێوەدا بتوانم وەکو خوێنکاری خۆم بناسێنم من ناوم نازەنین حەمە ڕەسوڵە قۆناغی دووی ژمێریاریم ان شاء اللە هیوادارم ئێوە خوێندنێکی جوان و سەرکەوتوو بەدەست بێنن بەڕاستی تەمەنی ئێوە ئێستا تەمەنێکە نەگەشتوونەتە ئەوەی تەنانەت لە خوێندنی خۆتان شەرمەزار بن یان ڕەخنەی کۆمەڵگا بتانگرێتەوە ئێوە جێگەی شانازی ئێمەن و دواڕۆژێکی ڕووناک و پرشنگدارە بن ان شاء اللە بۆ خۆشتان و بۆ ئێمەش کە وەکو دایکان چاوەڕێی ئێوەین. خۆشەویستەکانم ئەمەوێ ئەوە بڵێم بەڕاستی یانی دابڕان لە خوێندن شتێک نییە ئینسان بەدەستی خۆی بتوانێت تەعویزی کاتەکانی بکاتەوە و ئەو کاتانەشی کە ڕۆشتووە لێت یان بە ناڕەحەتییەکانی بۆتان باس بکەم بەڕاستی تەمەنم 45 ساڵە کە ئێسا لەوەچێ دایکانی هاوتەمەنی من لە ماڵەوە چاوەڕوانی ئەو بن تەنانەت تەقاوت بن بەڵام هۆکار زۆرە لە ژیان بۆ دابڕاندن لە خوێندن هۆکاری منیش ئەوە بووە ئەو کاتە کە لە تەمەنی ئێمەیە کچانی جوانی وەکو ئەمڕۆ چاوگەش کە لە بەردەمی منان دەرفەتی زۆریان هەیە بەڕاستی بۆ خوێندن هەم کوڕانیش خوانیان بڕێ ئەو کات ئەبوایە خوێندن لای کچان ئەو بایەخەی نەبوو و کۆمەڵگاش ئەو ڕێگەی پێ نایەی بەڕاستی تۆ خوێندن بە جوانی بکەیت نەریت و عادەت و تەقالید زۆر زاڵە بەسەرمانە بۆیە دابڕانێکی زۆرم لە خوێندن بە خۆمەوە بینی دوای ئەوەی دایکی چوار مناڵ بووم گەڕامەوە بەر خوێندن 20 ساڵی ڕێک لە خوێندن دابڕام خۆشەویستەکانم باوەڕتان هەبێ یعنی تەنانەت جاری وابوو ناوی خۆم ناتوانی بنووسمەوە یعنی دابڕانی 20 ساڵ لەوە چێ تەمەنی یەکێ لە ئێوە نەگەشتبێتە ئەو ئاستە کە من قسەی بۆ بکەم. ئەو دابڕانەی من بە خۆمەوە بینی وای کرد کە یعنی خولیای خوێندنم زیاتر زیاتر بۆ تازە بووەوە. کاتێک کە دەستم پێکرد لە دووی ئامادەیی دانیشتمەوە تا شەشی ئامادەیی بە جوانی و بە سەرکەوتوویی سوپاس بۆ خوا بڕیم ئەویش سوپاس بۆ مامۆستاکانم بەڕاستی یانی جێگەی دەستخۆشی و شانازی دڵم بوون هەموو کات هاوکارم بوون وەکو چۆن ئێستا لە زانکۆ بەڕاستی بە خۆمەوە بینم لەگەڵ ئەو مامۆستا بەڕێزانە بەڕاستی لەگەڵ هەر هەموویانە یانی ئەمنگە خۆشبەختم ئەمنگە کامەرانم ناتوانم پێتان بڵێم چونکە دەستت ئەگرن دروستت ئەکەن ئینجا زانکۆ شوێنێک نییە بەڕاستی من پێی بڵێم بڵێم ئەمە من وام یان وانیم شوێنی عیلمە شوێنی زانستە شوێنی فێربوون و گەورەبوونە شوێنی ئەوەیە کە تۆ خولیا و ئارەزووەکانی خۆتی تیا ئەدۆزیتەوە باوەڕکە نازدارەکانم یەعنی کە من خۆم مناڵەکانم لە خوا بەزیا بێ لە شەشە هەر چوارمان لە شەش بووین خۆم کچەکەم بوکەکەم کوڕەکەم ئیمتیحانی شەش باوەڕتان هەبێ دایکان زۆر ئەناڵێنن بەدەست مناڵەکانیانەوە ئەڵێن وەڵایی ئەمساڵ تەلەبەی شەشمان هەیە زۆر ناڕەحەتین بەڕاستی من یەعنی بەخۆمەوە چوار شەشم هەبوو ئەگەر کاتێک ئەچوومە سەر ناو قاعەوە مدیری قاعەکە بەخێرهاتنێکی تایبەتی ئەکردم ئەیوت دایکە بەڕاستی یەعنی من کە کاتێک لە تۆ پرسم یەیتە ژوورەوە خۆم ڕووم نایە لە تۆ پرسم بڵێم لێرەو بڕۆیان لەوێەوە فەرموو تۆ هەموو ڕۆژێ چوار دەنک نوقڵیە کردە گیرفانی منەوە ئەیەوە بەرەو بۆ خۆت و بۆ مناڵەکان یانی ئەو نوقڵانەش لەوە چێ شتێکی ڕەمزی بێ لای یەکێ لە ئێوە بەس بەڕاستی هاندەرێک بوو بۆ ئەوەی کە من بتوانم بەسەر شەشان زاڵ بم وای کرد شکر لە خوا بەزیا بێ کچەکەم هەندەسەی هێنا و بووکەکەشم نازدارەکەم لە هونەرە جوانەکان وەرگیرا و خۆشم لە خزمەت ئێوەیام و کوڕەکەشم لە خوا بەزیا بێ ئەویش هەر خوێنکاری زانکۆیە لە سلێمانی. یانی نازارەکانم باوەڕکەن هیچ شتێ مەحاڵ نییە لە ژیانی ئێوەیە هیچ شتێک ڕێگر نییە کاتێک کە ئێمە ئەخوێنین ئەڵێن بۆچی ئەخوێنین هۆکار چی ئەخوێن خۆ تاعینات نییە من تازە باش ئەگەر ئێوە ئەو قسەیە بکەن خۆ من ئەڵێم تازە ڕەفیقی من تەقاوت بووە یەعنی هیچ مەجالێک لە دڵیا نیە بەس بە عەکسەوە سەیرکە ژیان زۆر بە گەشبینی سەیرکە بەوە بیبینە کە ژیان لەبەردەم تا ئەمنگە کراوەیە ئەمنگە سادەیە نەک وەکو شتێک کە دەستی بەیتێ بێ بە دەستەوە. هەچ کاتێ ژیانە قورس کرد خۆی قورسە بێ باوەڕتان هەبێ خوێندنیش وایە هەتا خۆت ئاسانی کەی خوا ئاسانیەکا سوکە یانی بەڕاستی ئەم جامیعەی کە کراوەتەوە من خۆم شوێن نەبوو بچم لە خوا بەزیا بێ کە یانی سەیرکەین ژیان وای لێ هاتووە هەر یەکێ لە ئێمە حەزی لە کوێ بێ حەزی لە چ پێگەیەک بێ لەویا دانیشێ وەڵاهی ساڵانی من ئیلا زانکۆی سلێمانی هەبوو ئەویش بوایە دەرەجەت ببوایە یان تەمەنەکە شمولی کردا من پێتان ئەڵێم 45 ساڵم بچمە بەیانیان وەرناگیرێم چونکە تەمەنێکی دیاری کراوی هەیە کچەکانم بەس ئێستا سەیرکە لەگەڵ مناڵەکانی خۆما ئەخوێنم زۆربەی کات مناڵەکان هاوکاری مەکەن مامۆستاکان دایمە چاویان لەسەرمە حەزەکەن یانی وەکو ئەوەی ئەڵێن جیاوازتری باوەڕتان هەبێ ئەچمە ساڵەی کۆمپیوتەرەوە نازانم کۆمپیوتەر بەکار بێنم ئەمە واتای ئەوە نییە کە من لە بەردەمی ئێوەیە خۆم بە نەقس دانێم نا هەوڵەیەم زیاتریش هەوڵەیەم ان شاء اللە.